جگری سەرۆکی ئەنجومەنی نوێنەران ڕایدەگەیەنێت مادەکانی تایبەت بە بژێی فەرمانبەران و پێشمەرگە لە بودجەی عێراقدا بە هەوڵی نوێنەرانی کورد لە بەغداد جێگیرکراون و هەر لایەک پابەند نەبێت ئۆباڵی نامەتیەکانی دەکەوێتە سەرشان. ئارام شێخ محەممەد جێگری سەرۆکی ئەنجومەنی نوێنەران لە بارەی بەسەنکردنی بودجە ڕاگەیەنراوێکی بڵاوکردەوە و ئاشکرای کرد مادەکانی تایبەت بە بژێی فەرمانبەران و پێشمەرگە بە هەوڵی نوێنەرانی کورد لە بەغداد جێگیرکراون و ڕاشیگەیاندووە. تێپەڕاندنی یاساکە بە گونجاو دەزانن بۆ ئەو دۆخەنە هەموارەی کە بەرۆکی خەڵکی کوردستانی گرتووە و ئێستا تۆپەکە لە گۆڕەپانی حکومەتی هەرێمدایە. بەڵام حکومەتی بەغداش بێبەری نییە لە بەرپرسیارەتی. جێگری سەرۆکی ئەنجومەنی نوێنەران لە ڕاگەیەنراوەکەیدا ئاماژەی بۆ ئەوەش کردووە جگە لە لێکەوتە قانونیەکانی بەو پێی ڕێککەوتنێکی الزامیە و دەبێت هەردوو لا پابەندی بن. هەر لایەک پابەند نەبێت ئۆباڵی نەهامەتیەکانی خەڵکی کوردستانی دەکەوێتە سەرشان. بەڵە بەرزان بۆ گفتوگۆی زیاتر لە سەر هەوڵەکانی فراکسیۆنەکانی ناو پەرلەمان و دەستەی سەرۆکایەتی پەرلەمان بۆ تێپەڕاندنی بودجەی ساڵی 2017 عێراق ئێستا ڕاستەوخۆ لە شاری بەغدادەوە بەڕێز ئارام شێخ محەممەد جێگری سەرۆکی ئەنجومەنی نوێنەرانی عێراق مەلەگەڵدایە. کاگەرام سڵاو لێبێوم کاتت باش بۆ یەکەمین جارە لە بودجە ئەو پشکە و ئەو دەستکەوتانە بەرکورد دەکەوێت. ڕەنگە کارێکی ئاسان نەبێت بەبڕۆیەوە لە جێبەجێکردنەکەیدا ئاسان نەبێت هەروەک چۆن خۆت لە بەیانامەکەدا ڕاوگەیاندووە کە هەچ کەس پابەند نەبێت نەهامەتیەکانی خەڵکی کوردستان یەکەوێتە ئاستۆ. بەڵێ سوپاسانەکەم سەرەتا پێم خۆشە لە ڕێگەی ئەم کەناڵەی بەڕێستانەوە پیرۆزبایی لە سەر جەنگەلانی عێراقم و بەتایبەتیش لەگەلی کورد و سوپاسی تەواوم هەیە بۆ هاوڕێیانم لە فراکسیۆنە کوردستانیەکان بەتایبەت ئەوانەی کە پشتگیری ئەو هەوڵانەیان کرد کە بۆ گۆڕانکاری یان با بڵین بۆ چەسپاندنی ئەوانەی کە پەیوەندی بە مافەکانی خەڵکی کوردستانەوە هەیە، جگە لەوەش کە ئەو بەشەی تری کە پەیوەندی بە پارێزگاریکردن لە بەشەکانی تری مافەکانی کوردستانەوە هەیە کە وەکو خۆی بمێنێتەوە، چونکە چەند ساڵێکە کۆمەڵێک هەوڵ هەیە و بەڕاستی ئەوەی کە ئێمە ڕوبەڕوومان بۆ بەتایبەتی لەم موازنەیە بێت، جگە لەو کێشە گشتگیرانەی کە موازنە بە شێوەیەکی عام کێشەی هەیە لە مۆزوعی سەرچاوی داهاتی موازنە بە شێوەیەکی گشتی کە تاوەکو ئێستاش کێشەی دابەزینی نەوت بەردەوامە بە شێوەیەکی گشتی و ئەو کێشانی تری کە هەبوون لە نێوان هەرێمی کوردستان و بەغا ئەوەی کە پەیوەندی بە ڕێژەی لە سەدا حەڤەوە هەیە، پەیوەندی بە نەفەقاتی حاکمەوە هەیە، هەرچی پەیوەندی بە مافی جوتیاران و بە دەرمان و بە نەوتی سپی و بە پێداویستیەکانی تەندروستی و کۆمەڵێک بواری تری بازرگانی کە ڕێک خراوە لە بینی عێراق و لە بینی بەغا و هەرێمی کوردستانە کە بەم شێوەیە بە بەردەوامی هەوڵ هەبوو بۆ ئەوەی ئەمانە لە جێگەی خۆیان نەمێنێتەوە دەستکاری کرێ سەر ڕای کۆمەڵی کێشەی تری تایبەت بە مەسەلەی سەرچاوی داهاتەکانی خاڵە گومرجیەکان و ئەوانەی کە پێیان وترێ مەنافیزی حدودی. لەگەڵ هەموو ئەمانە کە توانیمانە پارێزگاری لەوانە بکەین، دوو کێشەی سەرەکی بەنسبەت ئێمەوە خاڵی گرنگ بوو لە داکۆچی و لە هەوڵی فراکسیۆنە کوردستانیەکان کە بریتی بوون لە مۆزوعی پێشمەرگا و مۆزوعی موچەخۆرانی کوردستان و بەتایبەتی ئەو مۆزوعی کە پەیوەندی بە پرسی نەوتەوە هەیە. لە مادەکانی نۆدا بە کۆمەڵێک فەقەری جیاواز تەمان تەسەرسولەکانی گۆڕاون بۆ ئەوەی هەندێک مادە لە قوکراوەتەوە ماگەی مادەی تر دانراوە، بەڵام ئەو دوو مادەیە تایبەت بە مافی پێشمەرگە و تایبەت بە مۆزوعی فرۆشتنی نەوت کە پێویستە لەسەر هەرێمی کوردستان بە حەسری ئەمجارە نەوت لە ڕێگەی بەغاوە بفرۆشێ و کاتێکیش ئەو نەوتە لە ڕێگەی بەغاوە ئەفرۆشرێ ئەو کاتە ئەو پارەی کە لە بەغاوە ئەنێدرێ بە حەسری یعنی بە دیاریکراوی بۆ هیچ شتێکی تر نا ئەولەوێت بریتی ئەبێ لە بەپێی یاساکە کە دانراوە یاسایاسیەکی ئیتیحادیە. گرنگیەکە بریتیە لە پێدانی موچە بە موچەخۆران و قەرەبووکردنەوەی موچەخۆران لەوەی کە پاشەکەوت کراوە لەگەڵ خاوەن پێداویستی تایبەتەکان. ئەمە لە ناو یاسای موازنەی ئەم ساڵدا جێبەجێ کراوە کە ئەو حاڵەتەی کە لە ساڵانی ڕابردووە هەردوو لا ئازاد بن لە فرۆشتنی نەوت و لە مقابلە ئەمە گەروەری گرت پارە بنێرێ و ئەگەروەری نەگەر پارە نەنێرێ و ئەو حڕ بێ لەو حاڵەتا بۆ خۆی نەوت بفرۆشێ و بەو شێوەیەکە ئێستا ئەم نەهامەتی کە لێککەوتۆتەوە لە کوردستانەوە ئەوەی کە ئەمێنێتەوە لە دوای ئەمەوە مۆزوعی جێبەجێکردنی ئەم یاسایە، چونکە ئێمە وەکو پەرلەمان ئیشمان یاسادانانە ئەوەی کە پەیوەندی بە مافەکانی خەڵکی کوردستان و پێشمەرگەوە هەیە تەسبیت کراوە، باقیەتەکەی تری پێویستی بە جێبەجێکردنە لەلایەن هەردوو حکومەتەکە. باشە، کاگەرم ئەو ئەرکانەی ئێوە چییە کە لە پەرلەمانە بێ بگرنە بەر
درجی هر لعنه که پابندی رکود نکنه بو و گویا حکومت یارم پیش بسن کنی پروژگاش پروژه بودجه دلیل من پابندی نبم. اما تمنای اول که اینکه حکومتی هریمی کردستان جیب جیب که و هول با امکار جیب جیب که لبر خاطری خلقی کردستان یعنی اگر هر رجایی که ترش که با پیوسته که بید لگل بقا تنسیق که پیوسته که بید لگل نیرانی کرده لبقا تنسیق که نوکو شوی موازنه لر رجای راجعندن و بیان نامیک در که بله با فرکسیون کردستان یکان بین بو هولیر انتوانی عزیت پیششن بین بو بقا چون که ایشکلیر بود اولی را لگل فرکسیون کردستان یکان دانیشن و قصب کن لسر هر رجای که پیوستیان بیه بود چرا سرکردنی امکیشه اوشی که لسر حکمتی اتحادیه پیوسته که حکمتی اتحادیج اما خالجه بجیب که و استعیم تنهانین حزک ما بلم هیزه کانی تری اره هیزه عراقی کانی تر لانکانی تر بگشتی چل هاو پیبانی نشتیمانی چل بیشیتی هیزه عراقی کان زورک لوانش دقل ایما هاوران و کوکن و اوکو بینی تن دنگیان نا با اقتراحات کانی ایما اما بخوی پیامه که ابی حکمتی هرم زور باش لمتی بگا که پیوسته کات بین و به جدی چاره سری ام موضوع ابکن حکمتی اتحادیش روبروی فشاری امه بیتو روبروی فشاری هزولای نسیاسی کانی تریش بیتو با تایبتیش لنکانی تریش کمالک داوکاری تریان هی اوی تایبتا با موضوعی محافظاتی تروا اوی تایبتا با کمالک مسائلی تری دیاری کراو که لموازنه ام جارا بریاری لسدر آنش پیوسی هم بدنگی امه هی امش نمقابیله لگل آوانه همه هنگ بیم و افشار لسر حکمت اتحادی دروس کین که ام برگیا جیبه جیبه کرد چون که ام جارا و کپی موتی او حالت من حل گرد که هر دولا پیوندیان به یک و نبی او کردستان نود بفروشی و امیش علاقی نبی بسری او او تسلیمی امینه که امیش پارن نیری و لمسائلی تریشا لگل کردستان نو ایکی تر ما ملاب کری بوی اما لسر هر دو طرف که بتایبتی لیرا فشاری خومانه کین اوی که امینه تو لکردستانیش خلق انجمنی پارسگا کان حزب سیاسی کان لهریمی کردستان پارلمانتارانی پارلمانی کردستان اوانیش ابه به کانال جواز کان افشار بکن بو اوی ام دوخه کوتای پی به و ام مسئله چاره سری کی بو بده زری تول پینای خلقه باش باش که گرم سبارت به هات نندروی فراکسیون یزرد لا دانشنکی چن شوی پیشتر دا دوترا بو پشکی پیشمرګه بوله بوجدا کچی پارلمانتار کی چیتیل شینکه بو نود بو نک بو پیشمرګه چون کوی بو پیشمرګه بده ذاتو دای سال کی بوجه دا بردز نکراو قصه یه ولو باره وشی هر چوار فراکسیونی گوران یکیتی کومال یک گرتو و لگل او بنده یکم جار که لرگه حکمتی اتحادی و نیردرابو او یکم زور خراب بو کاته که فراکسیونی پارتی چونه داره و لقاعه که بلام سروشی پارلمان داوایی کردن که نشنه داره و قاعه که جه نهیلن و بمینو بوی دا کشی بکن شرف کن لسر هر داوکاری که یعنی بلام اوان روشت نداره و حالا که انجه هیر پیشتر ایجی اما هر او روشه کوبونو من هبو لمکتبه که من با وجودی جگری سروشی فراکسیونی پارتی و نیونریان لجنکانی دارایی و لجنه امن و دفاع کوبونو من کرد اتفاق من و ابو همو من به یک وجود لب کن بلام او خویان آزاد نو که فرکسیونه او رجعان هال بجار بلام فرکسیون کان ایترمان او او چهار فرکسیون ایترمان او دا کوشیان لسر مافی پیش مرگ کرد و او ماده دو هم که اضافه کرده ماده که زور قرستر بود لوی یکم جار که خویان هی نابیان طبعا ماده یکم ایمان نمان هشته پر رئوی که لحکمتی اتحادی و هاتبو که لزرری پیش مرگ بو و ایم لگل امین داری گشتی هزی پیشمرگی کردستانیش لسر خد بوین بر رئیس جباری آور بیرو را مانه گوره ولو باره و ماده یکم من نهشتی پره و ماده یکم سقوطی کر اوی که هات بو لحکمت اتحاد و لگل لعنه کان کوتی نگفتو گو هلا ناو قاعه کاشون که ایم ایو هزی من هبو هزی شکندنی نصاب من هبو و اما هزی که گوره بو بدسی ایم و بیش گلوی که ایم پیکاتی که سرکین لناو پرلمانی عراقیش تکتی نا پر ربه به ایم توانی من او ماده سقوط پیب کین پیش نیاری که تازه داخل کرا پیش نیاره تازه که بشیوه اک بو که لقازان جی تواوی هزی پیش مرگ بو الان کانی تیر امرو دو رگ دو فشاریک روبروی ایم بو بو که
بریتی بو لوی گورنکاری چی تواوی لوی هزی پیش مرگاتی اب کن بگره تو بو یکم جار دیسان نمانیش وشتی بپره اوان بعکس وشتی که تر من بو زیا کر که بو اسبینه اما لمرگا امشاشو ولم هیچ کسی که مزایدات نکا بسر ایمو مانانا که بریتی بو لوی که تنسیقی جهاتی معنی له هریمی کردستان که وزارتی پیشمرگه بو چاره سر کردنی موچه پیشمرگه و کشه پیشمرگه جگله و لیکیگ لب فقرکانی تر آیا بالضبط استا بالتحديد وكوتم ما دكان وفقر كان تسلسلك جورانكاري بسرعاتها نسبة كشي ليتيا إلا نسبة قشتي لسطح حفكي هريمي كردستان استحقاق كتيا كالإيرادات بريبو موشي بيجمرجا يعني أم دو مادة وكباسم كرد كشي لسربو بتعبتي وبيجمرجا يكم من فشل بيه هنا يشي كتير من إقرار كرد ولا إقرار كشا أمره إضافي كتير بوزيا كراكا بالتنسيق لقل وزارتی پیشمرگی کردستان بو ایک بتوانن تصفیق کن و ریب کن لسر ریجه هر چی زودتر امر کوتنان انجام بدره چل بواری نو چل بواری پیشمرگا بقازان جی موچخورانی کردستان گیرانوی پاشا کوتا خاون پیدایسی تایبت یکانا و بجدول یک اضافه کرا ولا جدول ملحق کانی تایبت بموچه هریمی کردستان و اوی پیشمرگش دیسان ما و تو بور رکوتن لگل بغا به تایبتی وزارتی دفاع و وزارتی پیشمرگا اتوانن چار سری امششانه بکره لرگای رکوتن که تاقسی من اوی ایمه لمانگیه که بوردی لبدایتی فصلی تشریعی تازه دسکین با چاودیری وردی جیبه جکردنی ام برگو مادانه لیاسای موازنه بله زور سپاس با برز علام شاق محمد جگری سروکی انجومنی نیونران عراق سپاس با برزد.